جارێکێ بێدەنگ نابی. بەس! ئەسە تو تۆ جارێ چەندە باسی. کاک سمایل. کاک ئیسماعیل، وەرە خوا کاکە، یەکە. وەرە، وەرە بەتاقە. وەرە. وەرە. ئیشمان پێتە، ئیشمان پێتە. ئیشی چی پێتە؟ بە قوربان تۆ بۆ ئەمەنە بێغیرەتی؟ ئاخە ڕۆیشت. وەڵا ئەشەمیلا تۆ بە ئاخەز وایە بەردەستی وا لە ئاخاکەی فێری کردی ئاوا چوارشەقە تێ هەڵا جا خۆ زلەیەکی لێ بێ حەوشەوە حەڕ بە لۆکە ئاو کەم بەدەمێ. وەڵا من وایە ئێمە دایەوە. ئەمە ئەو قەڵافەتە و پێ ئەڵێ عەدنان قەیسی بۆ بە یەک بۆکس دایناکوتی ئەمە نەکبەت. قانونی کوێیە پیاوی ئاغا لە ئاغا بات نەسیحەتێکی چاک وەڵا ئەوە بەسەر ئەو قسەی تۆیە تۆ ئازادە. تێگەیشتی گوێ بگرە سمایل با پێو ئەرێ بڵێم. کردە خۆتا تۆ. ئەوە ساڵی 70ەکان بوو عوسمان کورە تێگەیشتی لەسەر وەختی ئەوەیە با بۆی کورە باس بەسە بکەم. بابە داوە چی بەو قەڵافەتەوە ئەڵێ بەچکە ورچی. دەچەنە زۆر مێ تۆ تەواو. وەرە پێش. بۆسە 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 با دەرەکە داخم بۆسە نەڕیت. تۆ داناخرێ. بۆ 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 دەی تۆ داکەش داناخرێ نەشووی. خۆی دەرگای ئیسماعیل جان. چی دەوێ؟ نما جان چۆنی؟ باوکە ڕۆکە جوانی خۆی. تەسەلی بکە. خۆ تۆ بکەم. چی دەوێ؟ سمایل ئەتوانی 5 دقە بەجێمان بێڵیت؟ نەخێر ناتوانم بەجێتان بێڵم ئەمە خۆی مجریمە گیراوە چۆن بەجێ بێڵم؟ نەخێر سمایل ناتوانم. ئەتوانی بڕۆیت؟ الحکم لله. چی پێوتی ئەوەی بکەنی ئەزانی چی؟ وز بە یەک وشە مەڵێ. ئەخ دە تۆ با قسەکەم تەواو. بێدەنگ بە. بروسک ئەزانی تۆ چەند دڵی منێ شکان؟ نا نا خۆ نەمشکانەوە بەخوا زانی چم بەقەد هەردوو چاوم تۆم خۆشەوێ خوا ئاگای لێ خوا ئەوە عوسمانەکەم. خۆشەویستییە؟ ئەرێ بە قورعان بەخوا عوسمانەکەم بە قوربان و خۆ زانی بەخوا هەرم خەتای ئەوە بوو. نا نا عوسمان مەکە بە قوربانم ئەزانی تۆ بە منە ڕابوارد؟ نا بەخوا ڕام نەبواردەوە بە قورعان. بەڕاست ئەرێ بەخوا. ئەبێ هەتا ماون ئێوە لەو سەجنەیا بڕزێن لەگەڵ باوکتا تێگەشتی؟ نا نا خ بۆ بڕزێین خۆ بەخوا من دەمێکە لەوێیان خۆ خۆمان ڕزاوین بەس بەخوا من تۆم زۆر خۆشە خۆ دەزانی. ئەوە خۆشەویستی نییە بروسک. وەرە من هاتم بۆ توالێت. بەڕێوە. ئەو هاتم بۆ دواتە بەچم بۆ توالێت. یەک دەقیقە بڕ دەبا دوو قسەی لەگەڵا بکە. قسەم باقە بڕە بابە دێت نا نا بە داما بڕ توالێت. بڕۆ نامەوێ ببینم بڕۆ. بیرم نا بیرم نەچێ بەخوا زۆرم خۆشە. بڕ لێ بە چەندە بازی بکە. بڕۆ لێرە. چییە کوڕم دە شوێن بخۆ بگرە ڕۆڵە جێ نابێتەوە لەم ژوورەز لێ. باوای کەمە خۆمە بخوا. ئی وەڵا منیش خەریکێکم بە خۆمە نازانم. ئەیکەمە خۆمە. کورە دە تەحەمول بکەن تەحەمول لەسەر عەرزەکە ڕێک دانیشن ئەمە تەواو. ئەم هەتیوەیە تەحەمولی نییە. چییە عوسمان ئەڵێ مۆعید هەیە؟ مۆعیدی چییە ئێستا من لە سجنام مۆعید بلە زۆری پێچوو. نیو سەعاتە لە ژوورەوەیە بەس ڕۆزان نایدۆز. لە دەرگام دە. کورە لە دەرگام دە. بڕۆ کاکە بڕۆ. بابا ئێمە خۆشمان وەزعمان خراپە. ئەرێ بلە چیت کرد؟ بڵێ کاکە ئێمەش تەنگاوین برات هەی. باوکم ئەڵێ ئێمەش تەنگاوین. سمایل سمایل بانکە. هەی. کاک سمایل ئەلێ بلە چی لێهات؟ نەهات. ئاغا کاک ئاغا کاک ئاغا. ئەوە حەل نییە ئاخر نابێ کاکە. ئەی چی بکەین؟ نەیکەینەوە بە مزاهەرە بەو شێوەیە نایەت. ئاوا؟ ئارە وەڵا. جا ئاخر دێڵا دی مزاهەرە چۆری بکەین بزانم. قسەی کەین بە هەرا بۆی بێنە ژوورەوە باشە؟ دەی. ئەیکەم بە هەرا مزاهەرە زین چەند موهیمە. ئارە وەڵا. نانمانەوێ نانمانەوێ. نانمانەوێ نانمانەوێ. ئاومانەوێ ئاومانەوێ. ئاومانەوێ ئاومانەوێ. نەکەین عوسمان. بۆ خاتری خوا مناڵ دانیشەوە ئەو شتانە ناوە. ئەی لە چاو ئێمەیا کوڕم تۆ مناڵی نابێ بەعزە قسەیە بکرێ لەبەر تۆ وەڵای کەواتە ئەیگۆڕم. تۆ چیتەوێ کاک بەکر؟ خواردنیشی لەو شەکر. جوان نیە بۆ من کاکە. ئەی بۆ ئەڵێی مناڵە؟ ئێ خەی لە چاو منە و باوکتا مناڵە. تۆ چیتەوێ باوکە گیان؟ ژنێکی تەڕ و جوان. باوکە ناو سجنە باوکە. ئاخر لەبەر وەزن و قافیەکەی ئیجا لە سجنا ژن نراوە. نا وەڵا مەگەر یەکێ زۆر کەر بێ داوای ژن کا دوور لە ڕووی جەنابە. چی کردمەتی؟ بلا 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 ئەوە چی کاتیم خێراکە وەرە دەرەوە بلا کە تەمەشا ناکەی تەسویر ئەمە ناکەیت. سمایل ئەوە چی؟ بەڵێ ئاغا گیان نازانم بلە چوو بۆ سەر ئاوە 10 دەقیقە لە ژۆ ناتە دەرەوە. نازانم. بێنە دەرەوە ساختە چیە بێنە دەرەوە. نازانم بۆ ئاکا. بلە بلە. دەرگاکە پاڵی پێوەنێ. زانە خەریکی چییە؟ ناکرێتەوە. بیکە. بلە ئا بلە ئەو خۆ براوەتەوە. چی؟ براوەتەوە؟ بلە جان حەساسە بۆ بێ. بەسە. بەسە دەی دەی. ئاوکە بە دەم و چاوێ ئاوکە بە دەم و چاوێ. حەساسە. بیێنە. بیێنە بیێنە. بڵێ. بیێنە ئەمە بۆ وای لێ هاو چیەتی ئەمە؟ بیێنە. ئەی یا ئەڵڵا. هەسە کاک وایە تۆ هەسە هەسە. تۆ چی بۆ سەر ئاو؟ ئەمە چیە دەرماخوار کراوی؟ بیێنە سمایل بیێنە. بیێنە لێرە پاڵی خەبزام چیەتی؟ بەڵێ باشە. ئەمە بۆ وای لێ؟ خۆ بگە خۆ بگە خۆ تەحەمول کە تەحەمول کە تەحەمول. لە بۆ لە بۆ. وەرە هۆش خۆت وەرە هۆش خۆت. دەگیرەتی بێ. ئەوە چی بووە؟ باوکە ئەوە کێ وای لێ کردووە؟ نازانم هەر لە خۆیەوە لە هۆش خۆی چووە. بلا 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 هەستە. شۆ هەوا فێنکە چی بوو ئاخە؟ الحمدللە الحمدللە. باوکە گیان. ئەو موبەریدەتان داگیرسان بوو ئاغا گیان؟ کورە موبەریدەی چی ڕۆڵە تۆ ئاگات لە خۆ نییە. باش بووی؟ کورە هەر باش گوێزی ساخم بە باوکە گیان ڕاستە من پێم وتی پەشیمانم شوو بە بلە ناکەم بەڵام باوکە ئێمە یەکمان خۆشەوێت دوای ئەوەش ئەوان بوون بە ڕێگر باوکی بووە بە ڕێگر ئەگینا ئێمە یەکتریمان بەدڵە. ڕۆڵە گیان تۆ بۆ بە گوێی ئەم باوکەی خۆم ناکەی ئەوان تۆیان بە دڵ نییە کەس و کارەکەی. ئێمە یەکتریمان خۆشەوێ باوکە تۆ بۆ تێناگەی لەوە. ئێ عوسمان بووە بە ڕێگر چی لە عوسمان بکەم عوسمان بووە بە قەڵایەکی بەرز و نایەتە خوارێ. ئاخر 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 لە عوسمان چیوە ئاغا؟ عوسمان ناڕازی بوو ئێ من بە دڵم بوو متم ئەم زەواجە سەر بگرێ بەڵام عوسمان ناڕازیە مادەم عوسمان ناڕازیە منیش ناڕازیم و نابێ ئەم شتە سەر بگرێ تەواو. باوکە گیان نابێت ئاوا بیرکەیتەوانێ عوسمان ناڕازیە تۆ ئاغا لێرە وا بڵێی. ئاغا گەیشت. زۆر باشە. بەڵێ من ئەڕۆم خواحافیز. زۆر جوانی خوایە برا لە ڕۆ لۆ حەوت. پێم وتی جوان دانیشە. باشە ئەوە ببورە تۆزێ فەقەراتم تەواو نیە. ئەسە بڕۆ دیو. باوکە بلەش بێ لەگەڵما؟ نەخێر بڕۆ دیو. ئەخر دەی حەزەکەم تۆزێ ئیشم پێیەتی با لێرە بێ بڕۆ دیو. هۆ ئاغا و ئاغا و ئاغا. زۆر دیکتاتۆرە ئاغا. هۆ ئاغا و ئاغا و ئاغا. زۆر دیکتاتۆرە ئاغا. هۆ ئاغا و ئاغا و ئاغا. ئاوە خۆی لە پەرداخە. لەگەڵمانە بی لێرە. منیش بەردەوام بەسەر سەرتانەوە بم کەوکوژیش دانیشم لەو بەرەوە بۆ دەی حالیەن برسی.